هێزەکانی پێشمەرگەش لە سەنگەرەکانی بەرگریە و لە ناوچەی ڕەشاد لە باشووری کەرکووک تەیشی دەکەنەوە. تیۆریسان لە خاشی کوردستان پاک دەکەنەوە. پێشمەرگەکانی کوردستان لە سنووری ناوچەی ڕەشاد گورزی کوشندەیان لە تێرۆریستانی داعش وەشاندووە. بە زۆرێک تەنانەت ئاڵاکانیشان هاوشێوەی تێرۆریستان شەکەت کردووە. پێشمەرگەکان دەڵێن بەچەکی قورس و سووک سەدەکانی داعشیان لەو ناوچەیە کردووەتە ئامانج. ئەمەش تێرۆریستانی بەتەواوەتی لاواز کردووە و تەنانەت زمجۆڵەکانیشیان کەم بۆتەوە. دەژڵێن بردوومانی فڕۆکە جەنگەکانی هاوپەیمانان پاڵپشتێکی بەهێزی پێشمەرگەن و کاریگەری زۆریان هەیە لەسەر لاواسرکردنی داعش. پێشتر لەسەر ئەم پردا لەم ناوچەیە بەتایبەتی هەتا ناوەڕاستی پردەکەش بە ئاشکرا جموجۆڵی چەکدارەکانی داعش دەبیندرا. بەڵام دوای ئەو گورزە کوشندەیی کە هێزەکانی پێشمەرگە لە چەکدارانی داعشی وەشاندووە، لە ئێستادا جموجۆڵی چەکدارەکانی داعش بە هیچ شێوێک لە ناوچەکەدا نابیندرێت. دوێنێ و پێرێ و لەسەر پێرە زەروی باشمان لێیاندا، خەڵکمان لێیان کوشتووە، لەسەر سلەکە لێیانمان کوشتووە، ڕۆژ لە پشتی سلەکەوە لێیانماندا، چ بە هاوانە لێیانمانداوە، چ بە قەناز لێیانمانداوە، بە چەچکە لێیانمانداوە، خەڵکی باشمان لێیان کوشتووە. بە تاکید داعش بەعام لە هەموو سوورەکانە ورێ ڕووخاوە، هەر نەک لەم سنوورە، لەم سنوورە بەتایبەت لە بەر لەم سنوورە لە سنووری لیوایەکی کەرکووکە زۆر زەختیان لەسەرە، تەکان زۆر لەسەرە، زۆر لێیان ئەدرێتن، زۆر لە ئەو ڕۆژە لە فەوجی چوار لێیاندراوە، دوێنێ و پێرێ لای ئێمە لێیاندراوە، ئەو ڕۆژی کە لە فەوجی سێ لێیاندراوە، لەلای فەوجێک لێیاندراوە، بەتایبەت لە سنووری فەوجی لە لیوایەکە ئێمە زۆر لێیان زۆر زەربمان لێیاندراوە، ئەوان لە سنوور بەرامبەری ئێمە زۆر زەعیفن. داعش جمجۆلی زۆر کەم بووە، ئەوە هێزی نەماوە، هێزی پێشمەرگە ئیتر هەمیشە لەسەر پێ و ئامادەیە. بۆ نمونە دوێنێ شەڕێک بوو لێرە، لەگە شەڕەکانی پێشتر بەراورد ناکرات، چونکە پێشتر ئەوان هێزیان هەبووە، عیتاد و تەقەمەنی زۆریان پێبوو، ئێستا هیچ وجودیان نەماوە، هەتا توانایان نەماوەڵەکانشان نوێکەنەوە دەیان بینن لەوبەرەوە چەند زەعیف و لاوازن. بێگومان فڕۆکە جەنگیەکان پشتیوانی باشی ئێماکەن و وزەیەکی باش بە ئێمە بەخشن و ورێ ئەوانشان داڕخواندووە. پێشمەرگەکان بە وریەکی بەرز و پۆڵاینەوە تاکید لە پاراستنی خاچی نیشتیمانەکەنەوە و ڕایدەگەێنن بەردەوام دەبن لە شەڕی دژ بە تیرۆر تا ئەو کاتەی بەتەواوەتی چەتەکانی داعش لە یادەوەری مرۆڤەکان ئەسڕنەوە. دوێنەکە شەڕێکی توولماکرد لە چەند قۆڵێکەوە لە هێشتی دژمنماندا، بەڕاستی وریەکی نزمیانێ، تەنانەت ناتوانن تەقەشکەن، ئاڵەکەیانمان تێکداوە تا بە چاوخۆتان دیارە، ناتوانن چاشی کەنەوە. پێنج دەقە پێشەوەی کەناڵەکەتان بێت لە سیارەیانمدا لەبان ئەو جادایە بەڕاستی وریان نەماوە پێکات بەڵێ پێکان، بەڵام خۆی دەنا ئەو چەماوە تا ئێستا لە پشت ئەو خۆڵەوە تا سیارەکە لێکەوتووە عاتڵ بۆ. بەڕاستی وری هێزی پێشمەرگە زۆر باشە، وریان زۆر بەرزە، بەتایبەتی ئێستا داعش ئەو هێز توانای نیمایە وەکو پێشتر بێ پەلاماری هێزی پێشمەرگە بدا. تایبەت یانی ئەو شەڕە دوێنێ پێ مەعلوماتەکان کوژرا و برینداریان زۆرە. تۆپبارانی فڕۆکە جەنگەکان و وەڵامی توندی چەتەکانی داعش لەلایەن هێزەکانی پێشمەرگەوە وای لە تێرۆریستان کردووە، تەنانەت جورئەتی ئەوەش ناکەن لە حەشارگەکانیان سەر بەرز بکەنەوە. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بامەدەبوونی نوێنەرانی حزب و لایەنە